بینە لانی خۆیست مەتڵی ئەو جارەما وەشی جاری پێشترێ ئەو جارە عیبنیبی گێڕەکەمان گۆڕیە مەتەلی ئەو جارەمان لۆنگۆیە ئەو گۆواتەمەشامان دەکەن یەک پرسیارتان لێ دەکەم دام ئەو مەتەڵی دەزان چیە گوێ بدنێ عیشتومە بزانم هەرینە ئەتواز لەو تەشێوی لە بدە و تەکانی بچوسەس ئادەمارەوەدان عیشی گوێ بدە زایست دەرێ مەتەلەکە دەزان چیە دەرێ پەنجەی لە دوور چاوی دەنێ دەوی دەکاتەوە چی عیشێ خوری تەشی تەیە خوریتێ ناوە ئەتۆ عسمان سمێر وشکودانی کێرە تەری عیشێ چی عسمان لەواێ شەنە شەنە باەڕێەوە پایدات هەونیە ئەتۆ مریەم پەنجەی لە دوور چاێ دەوی دەکاتەوە تێ ڕمە کوێ بڵمانت بەخوا دیارە پێ دەچێ گۆ نازم دەدا پرچارێکی لە کاکە ڕێبەری بکەم کاکە ڕێبەر جوان ڕێبەر وەنیا پەنجەی لە دوور چاوی ڕادەکەی دەوی دەکەمەقەس ئای ئافرین مەقەس ماشەڵەنە تاوەچی لە دوور چاوی دێ لە دوو هەردوو دەوی دەکاتەوە چ بوو مەقەس چاپرێکی لە بۆ ڕێبەر و لێدان لێرە خورا گردێدا وازی